خۆشەویستانی کورسات نیوز سڵاوتان لێبێ. ئەمڕۆ چوار ساڵ تێپەڕ دەبێ بەسەر کۆچی دوایی سەرۆک مام جەلال، یەکەم سەرۆک کۆماری کورت لە عێراقدا. ئەو ساتەی هەواڵی کۆچی دوایی سەرۆک مام جەلال بڵاو بووە لە تەواوی هەرێمی کوردستان و عێراق و تەنانەت وڵاتە زیانیەکانیش دەنگدانەوەیەکی گەورەی بە دوای خۆی داهێنا. خەڵکی هەرێمی کوردستان بە جۆرێک ماتەم جێڕ و دڵپڕخەم بوون، وەک ئەوەی کە سید عەلی سیستانی باسی لێوە کرد کە سەمام ئەمامێکی گەورەیان لەدەستداوە. لەبەرەوەی مام جەلال لە پێشمەرگایەتیەوە بۆ کۆشتی کۆماری، لە کۆشتی کۆماریشەوە وێڕای هەموو ئاڵۆزیەکانی عراق و وێڕای ئەو تابلۆ ئاڵۆزیی عراق، بەڵام هەمیشە چاوی لەسەر ئەوە بوو، تەنانەت بیری لەوە دەکردەوە لە کاتی سەرمادا ماڵەکانی خەڵکی کوردستان و تەنانەت عراقیش چۆن گەرم دەکرێنەوە. ئەو بیری لای ژیانی هەمووان بوو، وەک خۆی وتی ئەو بۆ هەمووان بوو. بۆیە تا ئەم ساتانەش خەڵکی هەرێمی کوردستان و تەنانەت لە چوارچێوەی عراقیش خەڵک بۆی دڵتەنگ و غەمگینن. هزری نەتەوەیی سەرۆک مام جەلال، خزمەتەکانی سەرۆک مام جەلال بۆ خاک و خەڵک چی بووە؟ ئەبشەو لە پانۆرامادا گفتوگۆی لەبارەوەکەین سمە گوڵەخانە لای بەڕێز محەممەد حاجی مەحموود سکرتێری حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان کە ئەوکات هاوڕێ و هاوسەنگەری سەرۆک مام جەلال بووە. بەڕێز کاک محەممەد، ئەم کاتت باش. سوپاس بۆ بەشداریت و داوای لێبوردنەکەین کە بەهۆی گرفتی تەکنیکیەوە نەمانتوانی بینە لای بەڕێستان. کاک محەممەد، ئێوە کە هاوڕێ و هاوسەنگەری سەرۆک مام جەلال بوون، ئێستا ئەمڕۆ چوار ساڵ بەسەر کۆچی دوایی سەرۆک مام جەلال تێپەڕیوە، کلێن و بۆشایی دیبلۆماسی و سیاسی دوای سەرۆک مام جەلال چی بووە لە ئاستی چارەسەرکردنی کێشەکان لەسەر ئاستی عراق و هەرێمی کوردستانیش؟ زۆر سپاس دەمرێت. پێشەکی سڵاو بۆ گیانی پاشی جەنابی مام جەلال بنێرم بە بۆنەی چوار ساڵ تێپەڕبوونەوە. لە ڕاستیدا باوەڕ ناکەم ئێمە بتوانین بە چەند کەلیمەیەک لە کاتێکی کەمدا هەموو شتەکانی مام جەلال باز بکەین. چونکە مام جەلال پیاوێکی گەورەی ئەم وڵاتە بوو، پیاوێکی گەورەی نەتەوەیی نیشتمانی ئەم وڵاتە بوو، پیاوێک قاڵبووی سیاسەت و قاڵبووی شۆڕش و قاڵبووی دیبلۆماسی و خەبات و تێکۆشان و جەماوەری و هەموو بوارەکانی تەکامل. و پیاوێک توانی خۆی مێژ و دروست کات، خۆی مێژی بۆ خۆی، بۆ میلەتەکەی، بۆ یەکێتی نیشتمانی، بۆ خەڵکی کوردستان، بۆ عێراق. واتە پیاوێک خۆی مێژی دروست کرد. پیاوێک لە ناو چادرێکەوە، لە قەندیلەوە، لە کوردستانەوە، لە نێرزەنگەوە گەیشتە کۆشتی کۆماری. پیاوێک باوەڕ ناکەم ئێمە بتوانین هەروە بە چەند وشەیەک هەموو شتە گرنگەکانی باز بکەین. پیاوێکە لە هەموو شتێک گەورەتر بوو. پیاوێکە توانی یەکێتی نیشتمانی کوردستان بگەینێتە ناو مەرکەزی و عوزوی سۆسیال دیموکراتەکان، چونکە دەیان ساڵ بوو یەکێتی هەوڵیەدا، بەڵام تا مام جەلال بە قوەتی خۆی نەبوو بە ڕێی جمهوری عێراق، یەکێتی نەیتوانی بێت بە عوزو لە سۆسیال دیموکراتەکان. ئەوە پیاوێک توانی ڕەژمالێک بێ بۆ کۆکردنەوە و یەخستن و کۆکردنەوەی هەموو چین و تویژە جیاوازەکان، پێکهاتەکان، تایفەکان لە عێراقا، و توانی بەرەو ئاشتی و بەرەو ئارامی و بەرەو پێکەوە کارکردن و بەرەو پێکەوە ژیان بەرێ بە حوکمی مێژووی مام جەلال، بە حوکمی خەباتی مام جەلال، بە حوکمی تێکۆشان و کەسایەتی دیاری خۆی. هەموو تەرحەکانی، هەموو پێشنیارەکانی هیچ کەسێک نەیتوانی خۆی لێ دوور خاتەوە، بەڵکو هەموو لایەک قبوڵیانە بوو. بەڵێ، لەبارەی پرسیارەکەی منەوە بە ڕزگار محەممەد، یعنی ئەم چوار ساڵە بۆشایی و کلێنی سەرۆک مام جەلال لە ئاشتەوایی، لە لێک نزیککردنەوەی پێکهاتەکان لە ئاستی عراق، لە یەکڕێزی نێوان هێزوو لایەنە سیاسیەکان تا چەند دیارە؟ من پێم وایە ئێستا لە دوای چوار ساڵ زیاتر گەورەی مام جەلال دەرەکەوێ، زیاتر هەوڵ و خەباتی مام جەلال دەرەکەوێ،
سلناو رزکانی یکیتی نیشتمانی چه هزه سیاسیکانی کردستان و عراق و کشکانی ناوچکو روژلاتی ناوراز استا زیاده درکه و استا رنگا هاوریکانی و سیاسیکان درک بو راستیانب کن که چن یک بوشایی که گوره جیشتوه و چن یک او بوشایی دروز بول ناوچکه دا اوانه هموی هست کردن باوی که ایم استا زیاده هست با گورهیو با تواناو با لحاتویو با قلبوی مامزلال و او رجمالی که توانی هموی کوکاتوا لجریا و توانی همو پیکات جاوازکان همو دنگو رنگ جاوازکان هموی کوکاتوا و همو لایک بتوانن پی روی بکن و همو لایک بتوانن یو رایالی بن اوان هموی استا گورهی او پیاوا گوره استا درکه با همو لایک بله که محمد زارک ل دیمانیک ل گلخان ل قلب رستا گفتوگوی او من کرد که وقت دیما ل زور پیوندی دیپلماسی ل پناه خدمتی قضیه کردی کار من کردو لو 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 آنی که برزد هاوری و هاو کارو هاو بشی سرک مامزلال بی لوی ک خدمتی بکن بغلی کردو قضیه کردو روی نوی مترسی کن چی لای برزد هی و کوی ک کرد به تن دستی دوای هاو کاری تن کرد به لولاتانی زلهز یا ولاتانی تر با اوی ملتکتان بپارزن یا خود ملتکه بپارزن لنهامت یکانی دستی رجمی بعض احمد پیم وای مامزلال خوی با خوی خواهنی بریارو خواهنی بریاری گرنگ بو و خوی با خوی میجویک بو خوی با خوی تواناکانی بیسنور بو امانه هموی گرنگ بون بلان بتاکی لبواری دولماسی دا لبواری سیاسی دا لبواری پیکو کار کردن دا مامزلات دوری که گرنگ و کاریگری هبو لکردستان لعراق لناوشکا لهمو لایق پیوندیکانی جنابی مامزلات هل سرطاوا سل لگل ولاتانی منطقه لگل پیکو ایما اول مان داوا لبو کار کردن سل ولاتانی منطقه و چلا ناوچکا و چلا همو اوان و او پیوندی که گرم و کاریگری ها بود لگل ولاتانی گوره وکو امریکا و بریتانیا و اروپا و همو اوانا او پیوندیانی که کرده و نک تنها هل دوائی را پرین بلکو لپیش را پرینیش مامزلات دوری گرینی ها بود مامزلات پیش بینی کانی باچونکانی همیشه دائمان ایب بونی همو اوشتانه کرد بومنی باسه کرد مثلا لکات یک دا او نامه که لرگه منو نار با امیری کوید رنگ نامکه ایساش ماوا رنگ او کاتا باسی امپریالیزمو باسی غربو باسی اوانا کس جرعتی نبو باسی بکات او وقتا بای او کاتا او نامه بو اوانا نار او پیوند یکانی آماده کرد او خوی با خوی لگل و لگل آزال ده لگل همو منطقه که لگل امام ده لگل پاریس ده بتایبتی لگل همو با اوشنانه ده همو اوانا پیما بشکن ده هول و تکوشانی و پشتیوانی و بجداری کردن ده کنفرانسی 89 پاریس ده لسر کیمیاوی حلبجا و او روزانه که لپاریس و تا امانی حلبجارد با بجداری کردن و او با عراق و تاریخ عزدوانیان کرده دروا و تنده کر او دیانی تریوای ما اگرداری او خبات و او کار دبلوماسی و سیاسی و هنگاو نانانه همی کوه کرده و لخدمتی خلکی کردستان و شورش و برو پیش بردن و کوه کردنوی همو دنگ و رنگکان و چله که شکانی ناو خوش همیشه لخو بردوانه کاری اکرد و رنگ لده ابرا رنگ زوربه زوری هوریکانی بزنن که ایمه چون لهمو که تا حساسکان دا او پیوندیانه بردوام و توانی سرکه بسر همو کس بو همو تگرکان دا اوانه لراستی دا قلبوی خباتو قلبوی تکوشانو فیداکاری و لخوبردویی و همو اوانا مامزلال پیاوی که اعزا بو مامزلال
پیاوێکی لە خۆبردوو بوو مامزرا لەژێر چەکی کیمیاوی و لەژێر هەموو ئەو ئەوانەدا مامزرا سڵی ناکردەوە بەڵکو هەمیشە من خۆم بۆ خۆم ڕۆژێک لەوێ بووم لە یاخسەمەر کە حکوومەتی عراقی چۆن لە هەموو لایەکەوە بە هەموو ساروخ و بەوانە لێدا بڵام ئەو پیاوە خۆ ڕاگرا ئەو ناوچەیە مایەوە و بەردەوام بووم بەڵێ کاک محەممەد لە خڕی ناوزەنگ بەڕێزت نزیک بووی لە سەرۆک مامزەلال ئەو کاتانەی کە ڕەنگەب لە شوێنێکی ئەوها شاخاوی دوورەدەستدا کە تەنها خوا و چیاکان هەیە ئومێدی سەرۆک مامزەلال بۆ ڕزگارکردنی ئەو میلەتە چۆن بووە و چورێکی دەدا بە پێشمەرگەکان بۆ ئەوی بتوانن کە هەمیشە پڕ ئومێد و پڕ هیوا بن بۆ ئەوی بتوانن ئەو میلەتە بپارێزن یا ئەو میلەتە بگێننە کەنارێکی ئارام البته جناب امام زلال لای او براسی همیشه بهار بو لای او همیشه سرکوت نکانی ابینی لای او همیشه خلکی کوردستان و ملتکی با کوتایی سرکوتن ابینی من جارک اگر وکو نکته گوایا من باسی یکم بله اما لکاتک وضع من زور باش نبو وضع من خراب بو لە جێگەیەک بووین لە سەروی قەندیلەوە پێڵێن دۆڵەنیا لەو دۆڵەنیا ژمارەیەکی کەم بی ساڵی ١٧ بوو تەیارەی ئێران هاتە سەرمان زەمانی شا تەیارەی هەلیکۆپتەر لەسەرمان بوو تەیارەی عێراق لەسەرمان بوو تەنانەت نانمان نەبوو لەو مەنتەقەیە هیچ شتێکمان نەبوو عەسرێک بوو عەسر وتی کۆبنەوە دوای ئەوەی سێبەرەکە هاتەوە و تەیارە و شتەکان دوور کەوتنەوە قسەی بۆ کردین وتی ئەبێت ئێمە ئێران بروخێت ئەبێت تورکیا بروخێت ئەبێ عێراق بروخێت بەڕاستی یەکێ لەو پیاوەتێ کۆشەرانە نزیکی من بوو وتی ئەنی قسەکانی وا بوو بەسەلا ئێمە نارمان نەبوو بۆ ئێوارە هیچ شتێکمان نەبوو سەری منی کرد ئەو پیاوە وتی ئەرێ ئەم پیاوە ئێژێ چی بۆ وا هەڵێت ئەنی منی وتم بۆ وتی بام بکەم هەلیکۆپتەرەکان بێنەوە خۆمان بکەینەوە ناو بەردوودارەکەدا ئێمە چۆن سێ وڵاتمان بۆ ڕوخێت جام لەو کاتەی کە باسی جەنابی مامزەلال بوو بە ڕێژ جمهوری عێراق وتیان ڕێژ جمهور تەشریفاتیە و دەسڵاتی کەمە و ئەو شتانە من وتم باوە ئێمە لەو شاخە بووین مامزەلال سێ دەوڵەتیە ڕوخانی ئێستا شوێنەتە کۆشی کۆماری مامزەلالی حەد و حدودی بۆدا ئەنێ واتە مامزەلال پیاوێکی بەتوانا بوو پیاوێکی گەورە بوو پیاوێک بوو مێژووی دروست کرد واتە کاڵێ یەکی شەش یەکێتی نیشتمانی دامەزراوە خۆ ڕەنگە پێشەوە جەنابی مامزەلال دایمەزراند بێ بەڵام بۆ ئەو ڕۆژەی هەڵبژار واتە مامزەلال ڕۆژەکەی دیاری کردووە مامزەلال مێژۆکەی بۆ دیاری کردووە مامزەلال بوو بە مێژوویەک بۆ هەموو لایەک بۆ ئێمە پێم وایە مامزەلال هەمیشە گەشتبین بوو هەمیشە سەرکەوتن بوو و جگە لەوە هەمیشە هێزە نایارەکانیشی کۆکردەوە نێمە لە شاخی بووین هێزە نایارەکانی جیاجیای کۆکردەوە و دوای ئەوەش لە شاری وەتە پیاوێکی خاڵبووی شۆڕشگەری شاخ و شار بوو بەڵێ بەڕێز کاک محەممەد لە مەسەلەی ناکۆچی نێوان هێز و لایەنە سیاسی کوردەکان و بەتایبەتیش ئەو شەڕەنەگریسەی کە بەرۆشی هەرێمی کوردستانی گرت لە نێوان یەشێتی و پارتی ڕۆڵی سەرۆک مامزەلال چۆن نەبینی لەوەی کە تا چەند خۆی و حەزبەکەی قوربانی ئەدا بە خۆی و حەزبەکەی لە پێناو قەزەی کوردی تا چەند ئەو هەستەیان ئەو ڕۆحیەتە تابینیوە ئێمە لە ڕاستی جارێک هەولی ئەوە درا کە کۆبنەوەکانی یەکێتی نیشتمانی و پارتی دیموکراتی کوردستان ڕایگیرا بوو نائکرا ئێمەی کۆکردەوە هەموو حزبەکانی بان کرد بۆ قەڵاچۆلان لە قەڵاچۆلان داوای کرد کە ئێمە چی بکەین باشە بە هەمومان ئەو تەرحی ئەوەی کرد کە بچێت بۆ سەردانی جەنابی کاک مەسعود بڕوات مەکتەبی سیاسی یەکێتی ناڕازی بوون هەتا من لە دەرگاکە تا چوومە سەر یەک بە یەکی مەکتەبی سیاسی وتیان ڕێی بۆ مەدا کاتێک کە چوومە سەرەوە هەموو حیزبەکانی ڕێیان نەبوو دەزانەوە هەموو حیزبەکان پێم وایە یەک دوو کەسێک ڕێیان نەبوو کاتێک کە تەرحی کرد و ئەوانە من تەنها کەسێک بووم کە پێم وت ڕۆیشتن بۆ سەلاحەدین سەرکەوتنە بۆ میلەتەکەمان و بۆ هەموو لایەک برادەرەکان هەموویان ناڕازی بوون بڵام کە من قسەم کرد ئەوە بوو یەکسەر وتیە وەختی نانە هەموو هەڵسن ئیتر قسەکەی منی وەرگرت بە تەنها خۆی بە یەک سەیارە ڕۆیشت ئەوە بوو جەنابی کاک مەسعود هات بەدەمیەوە بۆ پێمایە بۆ هیران ووانە واتە مامزەلال لە پێناوی
ئاشتی لە پێناوی سەرکەوتنی ملەتەکەمانە مامزە بیری لەوە ناکردەوە. هەتا ئەو برادەرانە پیاوە تەنەزوورتی ئێمە وتوان تەنەزوور ئەوەیە بۆ دوژمن و بۆ ناحەزانی ملەتەکەمانی بکەن، بەڵکو ئەوە سەرکەوتنە بۆ ملەتەکەمان، و هەر ئەوەش بوو گەیشتنی بۆ سەلاحەدین و گەڕانەوەی هەموو کێشەکان وردەوردە چارەسەر بوو، و گەیشتە ئەوەی کە پێکەوە پەرلەمان کۆبێتەوە چارەسەری کێشەکان کرێ و جەنابی مامجەلای بگاتە سەر کۆمار لە کۆشکی کۆماری لە عێراقدا. بەڵێ کاک محەممەد، ینی ڕۆڵی سەرۆک مامجەلال لە مەسلەی خزمەتکردنی چین و توێژەکان لە خەمی خەڵک بە پێێەوەی کە بەڕێزت هاوڕی ئەو بوویت وەکو سیاسەک، تا چەند فۆکەسی ئەو بیری ئەو لای ئەوە بووکە وەکو هەمیشە ئەوت خان وە قوڕەکان و ژیانی هەژاران بیری لەوە کردەوە کە ژیانی هەژاران باش بکرێت، و تا چەند کاری بۆ ئەوە کرد؟ بەڵێ کاک محەممەد، ئەگەر جوێن لە دەنجی من بێت ببورە، باسی ئەوم کرد کە باستان لە کۆمەڵێک بواری زیادجا کرد کە سەرۆک مامجەلال ڕۆڵی تیابینیوە لە باری خزمەتی خەڵک، لە باری ئەوەی کە چاوی لە خزمەتکردنی خەڵکی هەژار و خانوە قوڕەکان بۆ خۆی دەستەواژەیەکی هەبوو، هەمیشە باسی لەوە کرد کە ئەبێ بە حەق بگەڕێنەوە بۆ خانوە قوڕەکان، چ لە حکومڕانی بێت، چه حزب بێ، چه هەر کەسێک لە پلە و پۆست و پایەک بێ، ئەوەی کە جەنابت لە سەرۆک مامجەلال نزیک بوویت، تا چەند ئەوە تیابینیوە کە بەوردی کاری بۆ ئەو کرد بێ یان خەمی خەڵکی هەژارانی خوارد بێ و بەڕێزت ئەگەر نمونەیەکت لابێت؟ ئەلبەتە دیارە دەنگی من ناگاتە کاک محەممەد بە هیوای ئەوەن کە چارەسەر بکرێت. من باڵێ بەورە کاک محەممەد، باسی ئەوم کرد لە کۆمەڵێک بوارە باسی ڕۆڵی سەرۆک مامجەلالت کرد لە بواری خزمەتکردنی خەڵک و گرینگیران بە خەڵکی هەژار، کە هەمیشە ئەوت بگەڕێنەوە بۆ خانوە قوڕەکان، بە پێی نزیکی جەنابت لە سەرۆک مامجەلال تا چەند ئەوە تیابینیوە کە هەمیشە یان نمونەیەکت لابێت کە دەستی کاری بۆ کرد بێ کە خزمەتی هەژاران بکرێ و فۆکەس لەسەر ئەوە بێت؟ لە ڕاستی مامجەلا خۆی بۆ خۆی هەر بەرنامەکەی ئەوە بوو کە خزمەتی وڵات و خزمەتی هەموو چین و توێژەکان و خزمەتی خەڵکی هەژاری کوردستان بکات. تەنانەت مامجەلا لە تەعزیەکانی خەڵکی کوردستانیشا بەشدار بوو، واتە من خۆم لە نزیکەوە ئاگادار بووم ئەوانە ئەگەر دەستی نەگایەتێ بەنامە بۆوانە هەر هەوڵی ئەدا، واتە لە هەموو ناخۆشیەکانە لەگەڵیانە بوو، لە هەموو زەحمەتەکانە لەگەڵیانە بوو، واتە مامجەلال جگەل لەوە پیاوێکی مەیدانی سەربازی، مەیدانی سیاسی، مەیدانی دوبلەماسی، مەیدانی جەماوەری و مەیدانی ناو خەڵکی کوردستان و مەیدانی ناو چین و توێژەکانی خەڵکی کوردستان بوو. مامجەلال پیاوێکی بەوەفا بوو لەگەڵ هاوڕێکانی، لەگەڵ کەسەکانی، لەگەڵ نزیکەکانی، لەگەڵ شۆڕشگێڕەکاندا پیاوێکی بە وەفا بوو هەمیشە، و هەمیشە بیری لێ ئەکردەوە کە چۆن بتوانن ئەوانەی کە مافیان زەوت کراوە مافەکانیان بۆ بگەڕنەوە، واتە من خۆم شایەتی زۆر لەوانم. بەڵێ کاک محەممەد، ینی هەڵبەتە ئێوە وەکو هێزێکی سیاسی دیار تا چەند سەرۆک مامجەلال لە پرسو ینی ڕاوێژی هەبوو یاخود گفتوگۆ و ڕاگۆڕینەوەی هەبوو لەگەڵتانە لە پرس و قەزیەکان کە دەهاتە پێشەوە، مەسەلەن لە هەر بوارێکە یان هەر پرسێک هات بێتە پێشەوە سەبارەت بە خەڵکی کوردستان و هەرێمی کوردستان، تا چەند ئەو ڕوحێتە تیابینیوە؟ ئێمە لە کاتێکدا لە کێشە هەبووە لە نێوان یەکێتی نیشتمانی و حزبی سۆسیالیستە، مامجەلال نامەی لە من نەبڕیوە، نامەی بۆ تەعزیە و پێشمەرگەی شەهید ناردووە، و هەموو هەواڵەکانی منتیقەکەی بۆ ناردووم، و دوای ئەوەش کە گەڕاینەوە کوردستان و واتە لە شارەکان و دوای 1991 هەمیشە لە ڕووداوەکان لە نزیکەوە پشتیوانی کردن، هاوکاری کردن و هەموو ڕووداوەکانی باز دەکرد. ئەگەر ڕۆژێکی لە جومعەیەکە دوو جار تەلەفۆنی نەکرد بێ، لە جومعەیەکە ئەگەر باسی ئەوەی نەکردێ کە من بچم ببینم یا ئەو هات بێتە گوڵەخانە، ئەوە ڕەنگە هەموو عینەکانی ماوە، هەموو هەرچی پوشتەکان ماون، هەمیشە باسی ڕووداوە گرنگەکان،
رودا و حساس کان پیوندی کرد لگال منطقه کا پیوندی کرد لگال عراق کرد برای کیا چه لگال آمریکا لگال بریتانیا لگال اروپا اما نه همی با تفاصیل با باز کردم و پیوتوین به نامه به تلفن به کاب نوا به همو امانه هیچ کاتیک ما دستی نبری و همیشه لنزیک و هولی داو بوی پیک و اما معلوماتی کامل من لسر و داو کان هبی و همو اوانه کوا کردو تو ولا پیناوی خدمتی گلو نشتمانو پیشکوتوی ملا پیشکوتنی ملا تکمانو یا خستنی ملا تکمانو ری خستنو لا بو چاره سری شر انگلیسی ناو خو دوری کی دیارو گرنگو کاریگری هبو بله کاک محمد لباری نتوی دا لباری نتوی که خدمت یان پشتیوانی کردنی پارچکانی تر لروجلاتی کردستان لروجاوای کردستان لباکوری کردستان یعنی تا چند سرک مامزلال هولی داده که بتوانه پیوندی چی باشو توکمی لگل هز معارزکانی هز کردی معارزکانی او سه ولاته هبید که آوانش خباتی خواهم با آماز بگاو بتوانن که دستکو تیک با گلی کرد با دست بینن لو پارسانه مامزال لسرطاو هولی اوی دا پیوندی کن پشتیوانی کردن لرخراوکان لحزبکان روشالات و لهمویان اوکاری اکردن پشتیوانی اکردن تنانت هزه که دروز کرد به ناوی هزی پشتیوان لناو زیادتر ل پانزده بیست شهیدی شاندا و لهمو شرکانی پشتیوانی لیا کردن واتا بچه کش پشتیوانی لیا کردن لهزه کردستانی اکانی چر روشالات و شونکانی تر واتا مامزلال لهمو بوارکان دا و بارگاکانی خوی همیشه بارگاه حزبکانی تری ازانی و اتا من ازانم حزب سیاسی هاتوات دروار روی لامام جلال کردوا بطانی سر پیش مرگی خوی گرتوات و نادویتی با حزبا مقرب و دروز کردون و یارمتی داون و اتا مام جلال اوی پی کرابید با کوکرنو و با پشتیوانی کردن لهمو هزکان لکردستانی باکور ولا شونکانی تر من خوب شایدم با صدان پرچه چک با امکانیتی جور بجور یارمتی همو یعنی داو و هاوکاری کردون و هند اکشان پیشمرگی نردوا در جبکان در شهید بوله گلین بله برس کاغ محمد رولی سرک مامزلال لو کتا یعنی کبو با سرک مامزلال لطورتیوی عراق داوک سرک کمر تاسن کاریگری هبو لوی که هرمی کردستان لان ولاتانی اروپا ولاتانی اقلیمی وکو قواره چی فدرالی حقیقی سیر بکنید لراسی چونی مامزلال لصد و نود و سه دولتی دنیا مامزلال بو با یکی لرئیس جمهورکانی دنیا لو صد و نود و سه دولتا لعراق دا که جنابی مامزلال بو اما خوی دستکوتی که گوره بو با کرد که لو همون رئیس جمهوری دنیا رئیس جمهوری که عراق که رنگ کرد اکثریت نبه تیدا بلام توانه و قوتی جنابی مامزلال وای کرد که سر کماری اولات بیه اما گرنگا کاتی که لرخراوی نهتویه گرتوکان جنابی مامزلال با کردی قصه کرد او خوی با خوی نازنامه کردی به همو دنیا با همو لایک گیاند که واتا کرد نکرد تنها لوشونه بلکو لولاتان دوای اوخسانه که لرخراوی نتویه گرتوکان کردی به نظر با تو لسروکی پاکستان تصریح گیده و تی من کردم سروکی آذربایجان و تی من کردم دیان سروکی حتی چیک و تی من کردم واتا دوای اوخسانه اوانه همی کاریگری نتویی و نیشتمانی و دفاع کردن لوطن ناساندنی کرده با همو دنیا امانه همی سرکوتنی گوره بو که مامزلال بده سینا لروی نتویی لروی نیشتمانی و لروی سیاسی لروی کمالایتی لروی دبنماسی با ملت کمانو و سرکوتنی گورشی بده سینا و رعایتی لگل همو لین سیاسی کن بتایبتی لگل پارتی دموکراتی کردستان و امانه هموی سرکوتن بون نتیجه که شر ناخو کتایی هاد
وبرلمان كوبا ويك يك برلمان يك حكومات والعراق إجدا كرد نكتنها هالدورة وبركو كرد بوبا ريش سبيها ميان وحكومتها كاني عراق هاتن لكردستان دروس أكران لكردستان ولا جاء شاوديري أوان دا دروس أكران وأشنو بغدا وتكرد بوبا خاوني دسلاتي كي مطلقي قورات تنانت ولاتاني منطقة ولاتاني زلهيزي دنيا أقل كيشيك لعراق أبوايا فنان بو جناب إمام جلالينا بله كاك محمد ببي زاني أريكاني من مثلا أو اندي بيرن بيتك لمدتي سرقو ماري دا برزت هم لوي لبغابي نيوتا هم ليركا جنابي سرق مام جلال هاتو برستان أتان بيني زياتر بيرو بوچون كاني برو چوه بو كرد أبيت سيب كالا چوار چوه عراقا مثلا چون هنگاو بني چون بتوان قواركي خو زياتر بتو بكاو بي پارزي جنابي مام جلال اوي پيكرا كاري گرنگي كر خوتان اقادار بون لكاتي اقا مسالي كركو قاتا پيشوا او بلغم يجويانا قوراني كهيناي بو لبغداد لبردمي مجلس حكم لشوانا قرنقا كان دا باسي ميجوي كرد دا حو هزار وحو صد كان دا كجمالي كرد لكركوك چند بوا وجمالي بيقاتا كان يتل چند بوا واتا كرد دوني كي ديارو قرنيا بوا اما نها موي كاتيكا او وبقدر زور قوربو او بلغم يجوي كاتيك كياناي كرديوا لناو لناو او مجلس حكم لناو هبالا كانديدا او خدا نزانن عربكاني امبروبري يارمتيان دا بو راز كردنوي يارمتيان دا بو واتا مام جلاشتكي ترعكد نك تنها بلكو بربركاني بكن بلكو بشتوانيو تايدو كذني اتواني قصب بلغ خاوان بلغ كاني رد فكاته وواتا مامزال لبواري نتوائي لبواري نشتماني قضيه كردي قاند لوتكا قاند برو پیش برد وقايشتا سنوريا كوا مامزالال وقت كرديك لبغداد چارسري نكتنها بيني بياكاتا كاني عراق بلكو چارسري دولتاني منطقش پنایان بو او بر بو چاله سر کردن کانی بله مثلا لا پرسن اجتماعی کانی دایبت بهرمی کردستان لکاتی سرکو ماریا بو چونی سی بو برس کاک محمد مثلا چون کردو ابکات هنگاو بنی برو دولت بون کرد هنگاو بنی برو سربخوی چون بتوانت لنا او همو دوش بنه دا که استا قواریشی فدرالیان زورک فدرالیشی هیا حکومتی چیه و پارلمانی چیه چون بتوانید امانه زیاتر برای پیش باد لو گفتگوی نیوان خودتا دو موضوعی گرن کاری کرد لسر دو مسئله گرن کاری کرد مسئله کن یک خستنی مالی کردی و یک هلویسی کرد لسر مسئله سیاسی کن و چون بتوانی او هیزو توانا پرشو بلاوانه کردی کوه کرده و او خالکی گرن بو خالکی تریج هولکان لبغدا چنه کورد لبغدا بهیز بید چنه قوتی لبغدا ها بید او نکاریگری لسر ناوچکانی تر و شونکانی تر هیا با همیشهش تأکیدی لسر حدودی کردستان کرده و که حدودی کردستان لمنصوریه و لحمرین و لفتحه و لخاپور و دست پیکا بلام خوناقه کن چون ایما بتوانین کاری لسر بکین چون نتوانین بگین او خوناقه کتایانه او پیک و کار کردنی هموی از سیاسی کان و قناعت کردنی عراقی کانی گرنگ لای بو اوی بگنه نتیجه باشد بله کاغ محمد استال دوای سرک مام جلال سوار سال دوای سرک مام جلال عراق روبروی پیش کمالک پیشاد بو تو اگر سرک مام جلال هر لساحی سیاسی بوای و تمره گیب دای و بیتوانی آی که هر سرک کمار بید او چشانت تاتسند بروچ عراقیان ناگریان تاتن رولی ابو لسار سر کردنی او چشانه و پاراستنی خلچ عراق كاك محمد جوه لدن جمنا بله
کاک محمد پرسیاری اوم کرد غیابی سەرۆک مامزەلال یان کۆچی سەرۆک مامزەلال لە چوار ساڵی رابردوودا تا چەند کاریگەری هەبووە لەسەر ئاڵۆزتربوونی تابلۆی کێشەکانی عێراق؟ کاک محەمەد گوێ لە دەنگی منە؟ باسم لەوە کرد ئەو چوار ساڵەکە ئەمڕۆ یادی چوار ساڵی کۆچی دوای سەرۆک مامزەلالە تا چەند کاریگەری هەبووە لەسەر ئاڵۆزتربوونی کێشەکان چارەسەر نەکردنی کێشەکان ینی پەیوەندی ئاڵۆزەکانی نێوان شیعە و سونە کورد و پێکهاتەکانی تر؟ من پێم وایە لە دوای جەنابی مامزەلال و لە دوای ئەو چوار ساڵە نەکرد پەیوەندیەکان لە عێراق ماوە بەڵکو لە عێراق هیچ پەیوەندیەک لە بینی هێزە سیاسیەکان نەماوە لە عێراق گەیشتۆتە قۆناغێکە کەس کەسی قبوڵ نییە لە عێراق گەیشتۆتە قۆناغێکە کار بە دەستوری عێراقی ناکرێت لە عێراقدا واتە کار بە دەستور ناکرێت چونکە ئەگەر کار بە دەستور بکرێت ئەبێ هەموو ئەوە پەیڕەو لەوە بکرێت کێ کام لیستی گەورە لە عێراقا حکوومەت تەشکیل دەکات واتە ئەمانە هیچی نەکراوە واتە لە عێراقدا پەرتوبڵاوێکی وا دروست بووە تەنانەت کێشەکانی بینی شیعە و شیعە بینی سونە و شیعە هەموو شتەکان لەبەر یەک هەڵوەشاوە ئەمانە هەمووی نەبوونی جەنابی مامزەلال و کاریگەری لەسەر ئەوە هەیە و تەنانەت کاریگەری لەسەر هەرێمی کوردستانیش هەیە دوا سەرنجی بەڕێز کاک محەممەدی حاجی مەحموود لە چوار ساڵی یادی کۆچی سەرۆک مامزەلال من پێم وایە پێویستە ئێمە ئیستیفادەیەکی زۆر لە ڕاو بۆچوونەکانی لە ئەوەی کە جەنابی مامزەلال کردوێتی بتوانین کاری لەسەر بکەین بتوانین هەنگاوی لەسەر بنێین و بەتایبەتی یەکێتی نیشتمانی کوردستان کە هێزێکی کاریگەرە لە کوردستاندا و هێزێکە توانیوێتی دەورێکی دیاری هەبێ و ئەو حیزبە مامزەلال توانی بیگەێنێتە لووتکە بۆیە بە کارکردن لەو چوارچێوەیەدا من پێم وایە خزمەت بە ڕۆحی جەنابی مامزەلالەکە مامزەلالی ئاسوودە ئەکا و من پێم وایە ئێستا لایەنە سیاسیەکان هەموویان هەست بەوە ئەکەن کە بۆشاییەکی گەورە لە غیابی مامزەلالدا دروست بووە کە بتوانین کاری لەسەر بکەین هەموو پێکەوە بەو ڕۆحێتەوە جەنابی مامزەلال کاری کردووە ڕەنگە هەموو لایەک ئەوەی پێ نەکرێ بەڵام هەوڵ بدرێت لەو ڕێشکەیە کار بکرێت بۆ یەکخستن و ڕێکخستن و کۆکردنەوەی هەموو هێزەکان و هەموو بەتایبەتی هێزە کوردیەکان و ڕێخستنی ماڵی کوردستان کوردستانیەکان بۆ ئەوەی بتوانین یەک هەڵوێسی سیاسیمان لە بەغدا و لەگەڵ شوێنەکانی تردا هەبێ بەڵێ زۆر زۆر سوپاس بۆ بەڕێز محەممەد حاجی مەحموود سکرتێری حزبی سۆسیالیست دیموکراتی کوردستان هاوکات هاوڕێی ئاسەنگەری سەرۆک مامزەلال سپاس کاک محەممەد کە لە گوڵەخانەوە لەگەڵمان بووی مینەرانی خۆشەویست لە چوار ساڵی کۆچی دوایی سەرۆک مامزەلالدا پانۆرامامان پێشکەشکردن بە هیوای ساغ و سەلامەتی بۆ هەموو لایەک ئەمانەتی خوای گەورە